جارێکی دیکە دۆسیەی سکاڵای عێراق لەسەر تورکیا بۆ بەنای یاسای فرۆشتنی نەوت هێرێمی کوردستان هاتەوە بەرباس و حکوومەتی عێراقیش دەڵێت تەنیا بڕیاری کۆتایی ماوە و لە چەند مانگی داهاتوودا یەکلا دەبێتەوە. وأيضا انسجاما مع قرار مجلس الوزراء. فالح خەزعەلی ئەندامی لیژنەی نەوت و وزەر لە پەرلەمانی عێراق لە ژماری فەیسبووکی خۆی کۆمەڵێک بەڵگەنامەی بڵاو کردوێتەوە و باس لەوە دەکات تورکیا دەستی بەسەر پارەی حکوومەتی عێراقدا گرتووە. ئەوەش دەگەڕێتەوە بۆ دۆسیەیەک عێراق لە ساڵی 2014دا لە دادگای نێودەوڵەتی پاریس کە دادگایەکە بۆ چارەسەرکردنی ناکۆکیە بازرگانەکانی نێوان وڵاتان عێراق و تورکیا شتیادا ئەندامن دژی تورکیا بەرزی کردوێتەوە. ئەو پەرلەمانتارە پرسیاری ئەوەی لا حکوومەت کردووە ئایا دەستبەرداری سکاڵاکە بووە؟ وەزارەتی نەوتی عێراقی شڕەتی دەکاتەوە دەستبەرداری دۆسیەکە بوو بێت و دەڵێت تەنیا چاوەڕوانی بڕیاری دەستەی دادگایەکەن لە دادگای پاریسدا. سکاڵەکە لەسەر و بنەمایە کراوە تورکیا گرێبەستێکی لەگەڵ حکوومەتی عێراق کردووە بۆ فرۆشتنی نەوتی عێراق لە ڕێگای هێڵی بۆری کەرکووک جەیهان، بەڵام بێگوێدانە بەغدا ئەو وڵاتە مامەڵەیەکی تری هاوشێوەی لەناو هەمان وڵاتدا لەگەڵ هەرێمی کوردستاندا کردووە کە ئەویش هێڵی بۆری کوردستان تورکایە. لە ئەنجامدا ساڵی 2014 وەزارەتی نەوتی عێراق لە دادگای پاریس سکاڵای لەسەر حکوومەتی تورکیا تۆمار کردووە، بە تایبەتی دژی کۆمپانیای بۆتاز بۆ گواستنەوەی نەوت کە سەر بە حکوومەتی تورکایە. ئەوەش بەهۆی پێشێلکردنی ڕێکەوتنەکەیان لەگەڵ عێراقدا کە مێژۆکەی بۆ ساڵی 2010 دەگەڕێتەوە. لە ماوەی ڕابردوودا باس لەوە کرا کە عادل عەبدولمادی سەرۆکوەزیرانی پێشووی عێراق سکاڵاکەی هەڵپەساردبوو، ئەوەش بە فشاری نێودەوڵەتی و بۆ پێدانی دەرفەتێک بە کورد بۆ ڕێککەوتن لەسەر نەوت لەگەڵ بەغدا. دەوترا مستەفا کازمیش هەمان کاری کردووە. باس لەوە دەکرێت با پێی یاسا نێودەوڵەتیەکان عێراق چانسی زۆری هەیە سکاڵاکە بباتەوە و بەوەش کێشەی ڕاستەقینە بۆ هێڵی بۆری نەوتی هەرێم دروست دەبێت. لەلایەکی دیکەوە چەندین دۆسیەی دیکەی ئالۆز لە نێوان عێراق و تورکیادا هەیە، لەوانە کێشەی ئاو و دەستوەردانی ئەمنی و سەربازی تورکیا lە عێراق و هەرێمی کوردستان کە دەکرێت تورکیا وەک کارتی فشار لە بەرامبەر عێراق بەکاری بهێنێت. Uzun vadeli bir bakış açısıyla olumlu gündem oluşturmak